ئەو برەك شەرت و شروتی هەیە بەخۆی چەندی برژنەی باش ڕێک و پێک بەس بێ شانسە بەستە زمانەی ئەمن ئەوئستا عەتڕادەوەستم دەلم بەسەر چا بەتەنە کە زێڕی هەیە بە دوۆنم ئاردی هەیە دەبل قەمەری هەیە سارە بڵندەکان هەیە لەوی هەیە ساحیت داخوا تو لە چکانێکی چایە خۆشوشتە وەرە خاتون ئەتو تۆپ و تەلەسما لە زێڕی تومدا ئەو خوددا ئەگە درێسەعیدی بشتین کابرایەکی چاکە بەخوا ڕێوی بەرەو پیریم هاتووی کەمە ئەڵقێک لە پەنجەیەەکەم سێتەیران حەبابیلا دومار دوپشیلا سێتەیران حەبابیلا بۆچۆ ئەفەندی وا دڵت خۆشە وەڵا گوتم دەچم هەواش هەر دەبشم لە دەری دیارە تێرنان بووی زلێک لە بەرت نەبوو کە من شوم پێت کردمەزیەشی بە پشتێنم نوخڕی بەرنامەی کۆمیدی دەلاقا ڕۆژانی شەممە کاتژمێر نۆی شەو لە کەناڵی ئەسێرە کەلتور پێشکەشتان دەکرێت دووبارەکردنەوەی کاتژمێر یەکی دوای نیوەڕۆ